سلام علیکم فێرخوازانی ئازیز، دەست دەکەین بە باسکردنی وانەکانمان لە دێنتاڵ مەتریال. دێنتاڵ مەتریال یەکێکە لە سەبجەکتە گرنگەکانی دێنتستری کە باس لەو مادانە دەکەین کە بۆ پڕکردنەوەی ددان بەکاردێن و هەروەها یان هەر مادەیەکی ترکە لە دێنتستریدا بەکاردێت و چۆنیەتی هەڵبژاردنی مادەکان بۆ شێوازی پڕکردنەوە و بۆ ئەوەی بەرگەی ئەو پەستانە بگرن کە لە کاتی جیوینی خۆراک یاخود پچڕاندنی خۆراک ئەکەوێتە سەر ئەو بەشی کە پڕ دەکرێتەوە. بۆ دێنتاڵ مەتریال ئاوتلاینز مێکانیکاڵ پرۆپێرتیز ئۆف دێنتاڵ مەتریال، واتە لایەنی مێکانیکاڵی مادەکە باس دەکەین و لایەنی فیزیکاڵی و لایەنی بایۆلۆجیکاڵی، لە هەر سێ لایەنەکەوە باسی مادەکانەکەین. دێنتاڵ مەتریال The science of dental material involves a study of the composition and properties of material and the way in which they are interacted with the environment in which they are placed. What is anesthetic dental material? British anesthetic based lumma dana da kin kala dentistry abakadet pekata kanyan khasiyata kanyan wa har wat sonetic adle kidney wa madana legal aw nawandi katidan wa ta legal de rubar bunumna le nawdanda لیک مانه چونیتی که علیه کردنی او مادن لگل لیک ده باسه کن سرطا مکانیکال پروپیرز اف دنتال ماتریالز موست رستوریتیو ماتریالز مست ویت تانس فورس دیرنگ ایدر فابریکیشن و ماستیکیشن واتا زوربه ای یعنی تو این بین همو مادنی که لدنتستریا بکردن با پر کرنوا ابید توانه اوان هبه بەرگی ئەو پەستانە بگرن کە لە کاتی جوینی خۆراک ئەکەوێتە سەری. Materials behavior under load و هەروەها توانای مادەکە بۆ ماوە درێژی. واتە لێرانەدا دوو خاڵمان هەیە. خاڵی یەکەم تا چەند ئەو مادەیە توانای هەیە بەرگی ئەو پەستانە بگرێت و بۆ ماوەی چەند توانای هەیە ئەو پەستانە بەردەوامی لەسەری بێت. واتە هەندێک مادەمان هەیە کە توانای پەستانەکەی هەیە بەڵام کاتێک بۆ ماوەیەکی زۆر و پەستانە کرێتە سەری ئەبێتە هۆی شکانی. The result of an applied force on body change in position of rest of motion of the body. If the body to which the force is applied remains at rest, the force causes the body to deform or change its shape. واتە کاتێک هەر پەستانێک ئەکرێتە سەر ئەو مادانە ئەبێت توانای خۆگونجاندنیان هەبێت بەبێ ئەوەی کە شوێنیان بگۆڕێ یان شێوەیان بگۆڕێت. ئەگەر وەک لێرانە باسەکە ئەگەر ئەو مادەیە کە پەستانەکە ئەکرێتە سەری بە هەمان شێوەی خۆی مایەوە بە هەمان شێوەی واتە بە هەمان ئەو شێوەی مایەوە کە پێش ئەوەی زەقتەکە بکرێتە سەری چۆن بوو هەروا بێت، ئەوە پەستانەکە وە لە مادەکە گات کە شێوەکەی بگۆڕێت. واتە ئێمە نامانەوێت لە هەمان باردا بینێتەوە، بەڵکوە بێت هێزێکی ناوەکی هەبێت دژ بۆ هێزە دەرێکیە بۆ ئەوەی پارێزگاری لە شێوەی مادەکە بکات. Occlusal force One of the most important applications of material science in dentistry is the study of force applied to teeth and dental restoration. واتە یەکێک لە گرنگترین ئەو بابەتانی کە لە دێنتستریا هەمانە و لە هەموو بەشەکانی دێنتستریا کە ئێمە ئەبێت حسابی بۆ بکەین بریتیە لەو فۆرسەی کە ئەکرێتە سەر مادەکان کە بەکاردێن، واتە ماستیکیتۆری فۆرس، واتە لە کاتی جیوینیان پچڕانی خۆراک و هەر فۆرسێکی تر هەر پەستانێکی تر کە ئەکەوێتە سەر مادەکان. Biting force on adult teeth decreases from the molar region to the incisors. واتە ئەو پەستانەی کە لە کاتی پچڕینی خۆراکدا ئەکەوێتە سەر دانەکان یان لە کاتی جیوینی خۆراکدا ئەو پەستانە لە مۆلەر زیاترە وەک لە ئینسایزەرس. واتە تاوەکو بەرەو پێشەوە بین لە مۆلەر بۆ ئینسایزەر ئەوە پەستانەکە کەمە بێتەوە.
The shear force on the first molar of patients with fixed bridge is about 40% of the force. What how force a kilita? Sir molar agar molar ekman habit fixed bridge krabe what a distri krabe balan o distra fixed the what a removal near fixed water kadandra be shaving not only dead behind it all. How force a kilita sir fixed bridge one molar la statili koi pastana kea. A further decrease in force is obtained in patients with complete or removal partial denture, about 15% of the force. What agar nakhoshaka fixed nabu removal bu removable bu wata obstri kadan da wa tuanda der behendeto wa double deto yan complete denture bu wata takhmi kamel bu همو دانکانی بو او پستانکا زیادر کمی بیتوا و لسطا پانزا Stress When a force acts on a body tending to produce deformation a resistance is developed to this external force application The internal reaction is equal in intensity and opposite direction to the applied external force and is called stress. Katek pastane ke krita sir didan yan her madde kitir. Ka pastane krita sari awa heze kina o ki heya dijbo heze derekya kala burda eksana ula arasta da peçavane aw heza Pivotlet stress. Both the applied force and internal resistance are distributed over a given area of the body, so the stress in a structure is designated as the force per unit of area. But hardu hezi dereki hezi naoki kapelin stress. دا بشبن بسر او ناوتی که هزکه کراوت سری واتا وقل مونیت دیارم فورس که هزی درکیه کراوت سر او بشی مولر کراوت سر یک کسب هزی که ناوکی کرن کراو اون دی کرن کراو لو ناوتی هزی که ناوکی درست بوا کل همان برا بو هزی درکیه که لعراسته دا پیتوانه و هزك دابش بو بسر همو ناوتي كرن كراو واتا تنها ليك بوينت تانية شازي هجمار كردني او فورسا ان فورس لسر ايريا و او يكي كهي تي بريتيا لا باسكال سترين Change in length per unit length when it's subjected to a stress. The change in length per original length. What? Katek heze kekret yan pastanek akhret ser maddek agar dri goran le driji ruida bahar breg bu au gorana peutret strain کاتا و نسرا بریتیه ل گوران لیکی دریجی کاتا کما دیک من هیا پستانی خراو تا سر بلانزانی پستانه که دا ستریس دروز دو و گلی دانا امونی ناو راست اوریجنال لنگ دا و تا لکاتی اصاییه لی رانا پستان خراو تا سری و کرد بو تا ولی رانه دا سپرینگ که راکش را و دریج بوا لهر دو حالت دا پیوترید سترین و سترین چونی تیش بار کرنکه دیفورمیشن اوریجنال لنگ واتا گران لدریجی ال کم ال او و لسر ال او اتا اوریجنال لنگ لیرانه دا لن فیگره چونیتی اوما بوده رخواد که ستریس و سترین پیوندیکن چونه
لەگەڵ زیادبوونی سترس سترینیش زیاد دەکات بە شێوەیەک کە سترسەکە زیاتر بە بەراورد بە سترینەکە زیاد دەکات بەڵام جەنەرالی هەردووکیان لەگەڵ یەکتری زیاد دەکەن Stress strain curve consider a bar of material subjected to an applied force. We can measure the magnitude of the force and the resulting deformation. Why then? که بارک من هیا، ام طول من هیا، و پستانی که اخی نسر. باید پستانه و اتوانین چی دیاری بکن؟ اتوانین بری او پستانه دیاری بکن که خراوتا سر ماده که. ولا انجام ده deformationه که چونه و تا چه گران کاری که بسر ماده که ده هنه If you next take another bar of same material but different dimension, the force deformation characteristic change. واتا که لجاری یک کم ده ام پارت طوله من هنه و force اک من خسته سری و هم بری پستانه که و هم گرانکاری کن من تومار کرد با جاری دوم همان ماده بلام با قیاسی جیاواز و تا کرتر یا اندریشتر دینین و همان بری فورسی یا همان بری پستانی خینه و سر او که تا گرانکاری کن لماده که دا اگاره چون که دریجی ماده که گرانکاری روی دا It's better to report the stress-strain relation of a material rather than the force deformation characteristic. واتا لهر هم حالات اگدا stress و strain با ماده کانی دید ستریک باشترن وگلا force deformation واتا کاته که ماده اگ دروس تکرید باشترا لسر بنا مای stress و strain دروس بکرید واتا کارو کردانو نوک لسر بنمای اوی که تا چند گران کاری لما دکده رو داد یعنی تکچون رو داد Types of stress In general, individually applied force may be axial tensile or compressive shear bending or torsional واتا او چند زوره من هیه لی ستریس که سرطا اگزیل اتا لباری دریجی ماده که تنسال مال هیه لگل کمپرسیو دوه و شیر ستریس من هیه بیندینگ اور تورشنال سرطا تنشن results in a body when it's subjected to two sets of force directed away from each other in the same straight line. واتا دو هزمان هيا لسر همان هيرن با آراستي پیتسوانا واتا دو هز كار لهمان مادة اکان لكا پارالللن با اكتري واتا لسر همان هيرن وك وك لرسمكتا ديارة مادة اكمان هبيت بو هر دولار رايب كيشين Compression Results when the body is subjected to two sets of force directed toward each other in the same straight line. What a two hezman here, the serhaman madda, balam ba arasta yekter. Agar bonumuna, am tolay a spring yek boya, aw adriyaji ki kurta bochka, her two hezaka bahaman arastan. Balam la tension, petsawani yekterin, what a spring yek adriyaji kan. Sure. It's the result of two sets of force directed parallel to each other but not in the same straight line. What? Do his man here. Car lehman maddakan ba araste yektir balam leser heman helnin. Okulera ne diara? Do his aka leser heman helnin. Ata oku compression niya. با راستی یک درن بلام لسر همان هیال نین تورشن Results from the twisting of a body واتا لولدان
پێمەوە پێڵین لولداواتە دوو هێزەکە بە ئاراستەی یەکتری خول دەخۆنەوە ئەبێتە هۆی لولدان. Torsion is important to density. For example, when an endodontic file is clamped at the tip and the handle is rotated, the instrument is subjected to torsion. لکاتی اندو یعنی لکاتی قطع دمار کاتی که کی فایل اکین ناو روت کانال و ام هیده پارت زرده اصورینین بۆی ناو ڕووتەکە خاوێن بکەینەوە ئەوە پێویستەکەی فایلەکە تۆرشنی یان تۆرشن سترێسی زۆر بەهێز بێت بۆی ڕێگری لە شکان بکات. بێندینگ ریزەڵتس فرۆم ئەن ئەپلاید بێندینگ مۆمێنت واتە بریتیە وەک لێرانیانە لە چەماندنەوەی مادەیەک. Compressive stress, the internal induced force that opposes the shortening of a material in a direction parallel to the direction of the stress in the same line, an induced force per unit area that resists deformation caused by a load that tends to compress or shorten a body. What a compressive stress! بریتیە لەو هێزە ناوەکی کە دژی چییە؟ دژی کوردبوونەوەی مادەکەیە. بۆ نمونە کاتێک کە پەستانێکی دەرەکیمان هەیە ئەخرێتە سەر ئەم بەشی مادەکە و لە هەردوو لاوە ئەو هێڵە ئەو سەهمە ڕەشانە بریتین لە سترێسەکە و ئەو یەکانی ناوە بریتین لە تەنۆلکەکانی مادەکە کە ئەوانیش سترێسیان هەیە و بە ئاراستەی ئەو سترێسن کە دژی گۆڕانە لە درێژی مادەکە وەکە لە دانەیە باس کراوە بریتیە لە چۆن ئەڵێین کاردانەوەیەکی ناوەکی بۆ کوردبوونەوەی مادەکە کە پارەلەلە بەچی واتە بە هەمان ئاراستەی سترێسە ئەو سەهمە ڕەشەی سەرەوە کە سترێسەکەیە ئەوانەی خواروش بە هەمان ئاراستەی سترێسن لەسەر هەمان هێڵ. هەر هێزێکی ناوەکی لەسەر ناوچەیەک هەر هێزێکی ناوەکی کە لەسەر هەر تەنۆلکەیەکی لەم ناوچانە دروست دەبێت بەرگری لە چی ئەکات یان دژی چییە؟ دژی گۆڕانکاریە لە مادەکە واتە بۆ کوردبوونەوە بێت یان بۆ درێژبوون بێت. Tensile stress, the internal induced force that resists the elongation of a material in a direction parallel to the direction of the stress in the same line. واتە بەمان شێو tensile stress هێزێکی ناوەکیە کە دژی درێژبوونی مادەکەیە. لێرانەدا لە کۆمپرێسیڤ سترێس گوتمان دژی کوردبوونەوەی مادەکەیە بەڵام لێرانە لە تێنسایل دژی درێژبوونی مادەکەیە تە هێزێکی ناوەکی دژی درێژبوونی مادەکە و پارەلێلە بەچی بە سترێس لەسەر هەمان هێڵ تەمەنە سترێسن کە ناهێڵ مادەکە درێژ بێت و تێنسایل سترێس لە ناوەی مادەکەدا بە هەمان شێوە لەگەڵ سترێسە نایەڵن مادەکە درێژ بێتەوە. شێرنگ سترێس The internal induced force that opposes the sliding of one plane on the adjacent plane or the force that resists a twisting reaction. واتە شێرنگ سترێس بریتیە لەو هێزە ناوەکی کە دژی چییە؟ دژی ئەوەیە کە لێرێک لەسەر لێکتر بخزێت واتە بۆ نمونە لێرانە وەکو وتمان لەسەر هەمان هێڵ نین لەسەر هەمان هێڵ نین بۆیە
دو لێرمان هەیە، لێری یەکەم و لێری دووەم. واتە بە شێوەی قاتقاتە نایڵێت ئەو قاتقاتانە لەسەر یەکتری بجوڵێن و جێگیریانەکە لە شوێنی خۆیان و هەروەها دژی تویستینگ ئاکشنیشە. واتە چۆن لێی لولدان، دژی لولدانیشە بە هەمان شێوە. Proportional limits. It is defined as the greatest stress that material will sustain without a deviation from the linear proportionality of stress to strain. Proportional limit. What at sea? زۆرترین بڕی ستریسە کە زۆرترین بڕی ستریسە کە ئەتوانرێت لە مادەیەکدا بەدەست بهێنرێت بەبێ ئەوەی هیچ گۆڕانکاریەک لە مادەکەدا دروست بێت. واتە مەبەستمان گۆڕانکاری هەمیشەیی کە نەدوران بێتەوە باری ئاسایی. Elastic limit. The greatest stress to which a material may be subjected and still be capable of returning to its original dimensions when such force are released. Elastic limit. واتە زۆرترین ستریسە بە هەمان شێوە کە مادەیەکیەتی، بەڵام لێرانەدا بۆچی مادەکە هێشتا توانای ئەوەی هەیە بگەڕێتەوە بۆ باری ئاسایی، واتە بگەڕێتەوە بۆ قیاسی ئاسایی. بۆ نمونە، ئەگەر سپرینگێکمان هەبێت ڕای بکێشین بەری دێین، دێتەوە شوێنی خۆی، ئیلاستیک لیمیتە. بەڵام ئەگەر زیاد لە حەدی خۆی ڕایکێشی بە شێوەیەک کە نێتەوە باری ئاسایی خۆی، ئەوە لە ئیلاستیک لیمیت دەرچووە، ئەوە بێتە پێرمەنەنت دیفۆرمەیشن و نایەتەوە باری ئاسایی. کەواتە ئیلاستیک لیمیت بەشێکە لە پرۆپۆرشنەڵ لیمیت. The region of the stress strain curve beyond the proportional limit is called the plastic region. واتە تا ئەو شوێنی کە مادەکە ستریس و سترینی هەبێت و بتوانرێت بگەڕێنرێتەوە بۆ باری ئاسایی، ئەوە لە پرۆپۆرشنەڵ لیمیتە و هەروەها پێشێوترێت پلاستیک ریژن. هێلت سترینگت. The strength at which a small amount of permanent strain occurs, usually 0.1% or 0.2%, this small amount of strain is called offset. واتە گۆڕانێکی هەمیشەیی لە مادەکەدا ڕوودات، واتە درێژە بێت مادەکە بە شێوەیەکی هەمیشەیی و نایەتەوە باری ئاسایی خۆی. 0.1 یان 0.2% گۆڕانکاری ڕوودات و ئەم گۆڕانکاریەش پێوترێت ئۆفسێت و بڕی گۆڕانەکەش پێوترێت سترین، وەک لە پێشترە باسمان کرد. The yield stress is determined by selecting the desired offset and drawing a line parallel to the linear region of the stress strain curve. اگر مانێت لەسەر بەهێڵکاری بیکێشین، ئەوە یەڵ سترێت، واتە ئەو گۆڕانکاری هەمیشەی کە لە مادەکەدا ڕوودات چۆن دیاریەکرێت؟ بە کێشانی هێڵێکی پارەلێل، یعنی هێڵێکی تەریپ. بە چی؟ بەو هێڵەی کە سترێس و سترین دیاریەکات، ئەو هێڵەی کە لە فیگەری یەکەم باسمان کرد سترێس و سترینی دیاریەکرد، هێڵێکی ترەکێشین هاوتەریپ، بەو هێڵە دەبێتە یۆلت ستریس. The point at which the parallel line intersected the stress strain curve is the yield stress. ئەو خاڵەی کاتێکە هێڵە وتەریبەکە کێشین، ئەو هەر خاڵێک کە ڕاستە هێڵی ستریس و سترین ببڕێت، ئەوە دەبێتە یەڵت ستریس. واتە هێزی ناوەکی دژ بەو گۆڕانە هەمیشەیە.
Ultimate strength is defined as the maximum stress that a material can withstand before failure. Ultimate strength. Wata zortrin stresa. Ka maddaka da tuan red bidrete yan peyab bed. Pej awi maddaka tuanay nemenetu bishket yan bakarnet. Ata besu de bedle ukateda. Fracture strength or fracture stress. The stress at which a material fracture. What a auhezea kedakhreta sar madde go madde kanat wan et bergi bigretu ashket kata ultimate strength britia lakota play stress kama deka twan et payday bkat dishba dishbo pastani ke kreta sari la duai ultimate strength fracture rodat وشال كاريكيتي كا زورترين بري ستريس دياريكات كا بيوتريت ألتيميت سترينغ وعلى دوية اوه فراكشار رودات لرده واني يكم من بكوتاي هنا ان شاء الله لقلتانا بينا دريجي وانا كاني تر بو اوه دنتال ماتريال تاوكين بهيواي سود سباز بوكي كرتن تاني